خەیاڵی گەنجە بە ئەوروپاوە ئەمە یەک بەشە دوو بەشی ماوە بێزارم زۆر لەم ژیانە کاولە ئەم کوردستانە عەرزەیەکی شەهیدانە ئەیفرۆشم بەو قورعانە هەر لەبەر ڕێگەی ئەوروپا ئەیدەم بەو قاچاقچیانە بەس نییە لەو ئەوروپایە کچی جوان لە دەورتایە تورک و عەرەب و فارس و ئەفغانی بیریان چۆتەوە دینی ئیسلامی قۆڵ و سەنگی ڕوت ناسک وەک پەموو بەخوا هەرە چ ماگرم تێبەر بوو ئەچمە سەر بە هەرخۆشم چەورەکەم ڕەسم ئەنێرم بۆ گەڕەکەکەم با بڵێن خولە تەواو گۆڕاوە هەتاوی ئەوێ لە جسمیاوە قۆزی کردووە وەکو ئیتاالی بەڵامورگەکە وڵی گەماڵی تازە هەرە ڕۆم بێپەشیمانی کارەبا نییە بووم بە بریانی ئاوی بەلوعا ئەڵەی گواوە تازە هەرە ڕۆم پیاوە عەدیاوە قابیلە شەفیق لە من پیاوتر بێ لە هۆڵەندایە ئاگری تێبەر بێ یان مەجەشێتی خاڵە ڕەفیقم لە ستۆکۆڵمە فاکە بەفیکم هەر بوو بە هاوین بە سەفەر لێرەن پۆست بەسەر ئێمە و مانان لێیەن ئەگەر من پیاو بم شەرەفم هەبێ هەر یەمە خاری چی ئەبێ باب بێ ئەچمە سوید بۆیە تۆبۆری بۆ لای کاروان و شەماڵی لۆری یانە و لەندەنە و ماڵ جەبار شێخانی برادری کۆن گیانی بە گیانی هەتا ئەسینا بۆ من زەحمەتە لە ئەسیناوە دزی ڕەحەتە هەتاکو کابرا وەزبە ڕێکەخا ئەم زاتە چێبەس دزیەکە بەلایانی کەم یەک مانگیەوێ تا وەجبەکەمان بەڕێەکەوێ قابیلە یەک مانگ پێنج دزینەبێ ئەم زاتە بیکاو پارەی دەستکەوێ تازە هەر ئەڕۆم بۆ خاریجە چی زۆرە ئیشی قاچاخی و پیتزا یان شەوی شەمان تەکسی ڕەژەکەم سەرخۆشم بینی بە شەق گێژ یەکەم هەتا ئاکەوێ و لەهۆش خۆیەچێ مۆبایلەکەی لە دەستبەرە بێ ئەی کوژێنمەوە وە دوگمەیە سوور ڕێگەی نێرمەوە بەرەو شارە زوور تازە کوردستان لە دڵمانەما هەر ئەوروپایە دەرمانی خەمە ئەمە ژیانە من لێرە هەمە شەو و ڕۆژ تەنها سێ ئیش پیشەمە بەیانیان دەوام بە لاتولوتی کوڕەمەسوولیش پێمەڵێن لۆتی لە دوای دەوامیش ئەچمە بازار هەندمان لایە دانەی 40,000 دووسە سوێنە خۆم ئەڵێم ئەسڵیە پێمەڵێت کاکە ئەمە کۆریە بە هەزار درۆ ڕۆژ بەسرە بم شەویش تا درەنگ هەردوو کەڵەکەم بە جگەرەکەم ڕۆژەکەمەوە بەس بیر لە دیسکۆ و باڕەکەمەوە تۆ بڵێ خولە بگاتە ئەوێ کە پڵێکی جوان و ناسکی هەوێ کلیپێ دەرکەم لەگەڵ قول ڕووتێ دوو ماچیەکەم کلیف سەرفە بێ سنگی جوان دەرخا لەو کلیپەیە کورد خۆی زۆری حەزالەم بەزمەیە تازە هەرە ڕۆم بەسەری عەزە ئەگەر بزانم تا قورگم قەرزە هەرگەیشتمە ئەوێ ناومە گۆڕم ناڵێ من خولەمەڵێم ئەنۆرم لە جاتی عەزە مستەفا باشە عەزە کەی باوکەلیەکەم حاشا یەک ساڵە ئەڵێم باوە سەیارە ئەڵێ تۆ کەری کەری شیبارە چارەی دەردەکەم عەزە بە پاوە نامە ئەنووسم لە فەڕەنساوە ئەنووسم ئەنوەر کوڕی مستەفا با ئەوەنەی تر دڵە شەق ببا حاشاو لێەکەمم دیواو ئەو دیو لە کێسەکەشمە ئەنووسم هەتی و تازە هەرە ڕۆم بەسەری خەجێ ئەگەر بزانم سرم تیاچێ وا دڵم تەقیلم کوردستانە ئەمە وڵاتی مەسوولەکانە خۆیان دەوڵەمەن ئێمە لاتولوت کۆیەکەینەوە بەدەڕاسە و جووت تف لە خۆڵ بکە خولە بێچارە ئەمە وڵاتی پیاوی زۆردارە هەتا زوو بڕۆی نەجاتێ ئەبێ ڕووی باوکی باوکی خراپتان ڕەش بێت